شانازدەی ئاار ڕۆژیجییهانی پێکەژیانە لەسەر ئاسی جییهان، هەرێمی کوردستان بەتەنابابسە بۆ ئەوەی لەم ڕۆژەدا وەکنممونەیەکی زیندوو ناوی بههێنرێت بۆ پێی هەڵکەوتە جوگرافیەکەی کەوتۆتە ناوچەکی گەرمی سیاسی و ئایدیدۆلۆژی جییهان، بەڵام پێکەوەژیانی نەتەوەی و ئاینی تیدا لە ئاستێکی باڵادایە لەرێمی کوردستان، کە ئەم پێکەوەژان نەتەوەکان و ئەدانەکان ووجودیانەیە ئەما جێگای دەستخۆشیە کە لە هەموو کا زیاتر ئییتماین بۆ بە پێکژیانی پێکاتەکانە دەێتول لە هەرێم کوردستان ئەماژ ئەگەڕێت بۆ کوتووری یەکتر تەقبولکردن لە هەرێمی کوردستاندا ئەوڕۆ 16ازدەی پێە کە لەسەر ئاستی دنیادا کە لەلایەنەتەوە یکگرتووەکان کە ئەمڕۆژە دیاری کریا بە ڕۆژی پێکەوەژیانی ئاشتیانە ئەمەش زۆر زۆر گرنگگە ئێمەش وەکو وەزیری هەرێم بۆ کاروباری پێکاتەکان ئەمڕۆ ئەم پمە تایبەتمانەیە بۆ خەڵکی هەرێمی کوردستان و عێراقدا بۆ پێکاتەکان ئمە لە هەموو کات زیاتر پشتوانی لە پێکەوە ژیان و لە پشتوانی لە پێکەوەژیانی نەتەوەکان و ئەدانەکانەکەین لە هەرمی کوردستان پێکاتەکان جگە لە ڕووە کۆمەڵاتەوە هەمان کات لەڕە سسیەکەشەوە بەشداری کاران هەیە، هەم لە پەرلەمانی کوردستان هەم لە حکوومەتی هەرێمی کوردستان. دوایڕاپەرینی 2021 لە هەرێمی کوردستان و مونییەکی باشی پێکەوە ژیانی دامەزرە بەتایبەتی لە دوای 2023 هاتنی دا عژووڕوخانی داعشت، کوردستان بووتە متمانەی پێکەوەژانی هەموو ئاینەکان و نەتەوەکان کە زۆربەیان باەوەشی ئەو مەسیحیەکان و یەزیدیەکان و ئەوانەی تر کە لە عێراق دەربدەر بوویننا هاتیە کوردستان ئەوە دەلاالەتە کە جێگای متمانەی پێکەوەژانی لە هەرێمی کوردستان بوونێکی مێژووی بە قوەتی هەیە لەگەڵ هاتنی داعاش بۆ عێراق پێکاتەکان عێراق بەتایبەت کوردانی هزیدی و ککریسیانەکان تووشی مەترسی بوونەوە و کاراساتی گەوریان بەسەردەهات لەو کاتەدا هەرێمی کوردستان بۆ ماڵێکی پڕ ئارامی بۆ ئەوان تێیدا حوانەوە بە جۆرێک بە تەواوی پێکاتەکان ئێستااشتررسیان هێلەوەی بگرێنەوە زێدی خۆیان و لە هەرمی کوردستان ئاسوودەن ناڕس ئەدله کوردستان ٢ 24 هەولر